ئێمە ئەمڕۆ وەکو وەزارەتی بازرگانی و پیشەسازی بەلامانەوە گرنگ بوو کە سەردانی ئەم پرۆژەیە بکەین علوەی هاوسەرخی هەولێر. پێشتر هەندێک معلوماتمان هەبوو و لەو سەردانەشماندا زۆر شتی ترمان بۆ بەدەرکەوت. خۆتان بینیتان ئەم پرۆژەیە شوێنی ئەم پرۆژەیە شوێنێکی فراوانی هەیە کە دەتوانرێت کارەکانی تێدا بە ئاسانی جێبەجێ بکرێت، چونکە جێگای جموجۆڵی سەیارە و هەموو شتەکانی تێدا بە باشی ڕێکخراوە. لەم علوەیە بەلای ئێمەوە هەندێک شت زۆر زۆر گرنگ بوو، ئەویش ئەوەیە کە یەک لەو شتە باشانەی کە تێدایە بەڕادی سارکەرەوە هەیە و بنیازن زیاتر بەڕادی سارکەرەوە ئەبرێن بەڕاد دروست بکەن، ئەو کۆگا سارکەرەوانە دروست بکەن. برای ئێمەوە گرنگە چونکە بۆ خۆتان دەزانن لە هەندێک وەرزدا بەروبوومی بە تایبەتی بەروبوومی کشتوکاڵی لە هەرێمی کوردستاندا بە هەمووی بەیەکەوە پێدەگا. زۆر جار گلەیی دەکرێت کە شوێن نیە تێدا حفظ کرێ ئەو مەوادانە. ئەوە قۆناغێکی باشە بۆ ئەوەی لە کاتی زۆری بەرهەمەکاندا بۆ ئەوەی بەرهەم بە خەسار نەچێتن و بە هەرزان نەفرۆشێتن لەو شوێنانە حفظی بکەن، بۆ ئەوەی لە کاتی خۆیدا هەم پێداویستەکانمان پڕ بکاتەوە، هەمیش بە نرخێکی باش بۆ زووتیاران بفرۆشێتن. جگەلەوە ئەو شوێنەشتان دیت کە ئەمەش شوێنی پاراستنی ئەو خۆراکانی ئەو لێرەوە بۆ شوێنەکانی تر دەنێردرێتن. ئەم لێرەدا لەم علوە هاوچەرخە دەبێتە ناوەندێکی بازرگانی گرنگ بۆ بەستنەوەی هەرێمی کوردستان بە دەرەوەی هەرێمی کوردستان، و دەبێتە ناوەندێکی بازرگانی گرنگیش بۆ پەیوەندی کردن لەگەر کۆمپانیاکانی تر. ئالێرەوە دەتوانین ئەو شوێنە بکەین بە ئەو ناوەندە بازرگانیەی کە بەروبوومی خۆمالیەکانمان بۆ شوێنەکانی تر ڕەوانە بکەین، چ بۆ ناوچەکانی تری عێراق و بۆ دەرەوەی عێراقیش، بۆ دەرەوەی عێراق و باورن کوردستانیش. ئەو شتێکی تر کە بەلامانەوە گرنگ بوو سنتەرێکی توێژینەوەی کشتوکاڵیشیان دروست کردووە کە ئەمە گرنگێکی زۆری هەیە بۆ شتێکی تر کە نمونەی خانووی پلاستیکیان دروست کردووە. ئەو خانووە پلاستیکیانە ئێستا وەکو باسیان کرد نمونەیان تێدا دروست کردووە، چەند نمونەیەکەدەن ژمارەیەکی زۆر زیاتر خانووی پلاستیکی دروست دەکەن کە لەو خانووە پلاستیکیانە بەرهەمی کشتوکاڵی تێدا بەرهەمدێتن بە ئیشراف و چاودێری خەلکی شارەزای دەرەوەی هەرێمی کوردستانیش. ئەوە بەلای ئێمەوە هەر زۆر زۆر گرنگە چونکە دەبێتە هۆی زیادبوونی بەروبوومی ناوخۆ. خۆتان دەزانن ئێستا وشکەساڵی کاریگەریەکی زۆری کردوتە سەر ئەوەی کە بەروبوومی کشتوکاڵی ناوخۆ کەم بێتەوە. دەتوانرێت لە ڕێگای ئەم پرۆژانەوە تعویزی ئەو وشکەساڵیە بکرێتەوە، لەو شوێنانە بەرهەمی جۆراوجێری و کشتوکاڵی بچێندرێتن بەو وەکو باسم کرد بەو ئیشرافەی زانستی و ئەکادمیای کە ئیشرافی ئەو شوێنانە دەکەن. حتما دەبێتە زیادبوونی بەرهەمی خۆماری کە بۆ زیادبوونی بەرهەمی خۆماری پێداویستەکانی خۆمانی پێپڕ دەکەینەوە، و لە زیادبوونەکەش وەکو باسم کرد ئێرە وەک سەنتەرێکی بازرگانی دەتوانن هاوردەی دەرەوەشی بکەین ئەم خۆراکانە. من دەستخۆشی لەو بەڕێزانە دەکەم کە وەکو کەرتی تایبەت ئەو پرۆژەیان دروست کردووە، و هیوادارم لە شوێنەکانی ترش ئەو پرۆژانە دروست بکرێن بە تایبەتی لە ڕووی بازرگانی و پیشەسازیەوە. شتێکی ترم بیرکەوتەوە ئەو خۆراکانەی کە لێرە ئەو بەرهەمە کشتوکاریانەی کە لێرە بەرهەمدێن دەتوانین ئێمە وەکو وەزارەتی بازرگانی و پیشەسازی کاتێک کە بەرهەمەکان هەبێ کارگەی پیشەسازی خۆراکی بۆ دامەزرێنین، بۆ ئەوەی هەر لە کوردستاندا هەم بەرهەمەکەم هەم بە پیشەسازیکردنیشی هەبێتن. هیوادارم ئەم جۆرە پرۆژانە لە شارەکانی تریش بکرێنەوە چونکە دەبێتە